بله لەگەڵ تان بەردەوام دەبین و دەچینە تەوەری دووەمی پرۆگرامی باین باش کوردستان کە وەکو لە سەرەتای بەرنامەشەوە ئاماژە پێیە بەس لە بەرهەمە هاوینەیەکانی دەشتی شارە زوور دەکەین لە بواری کشتوکاڵیدا ئایا تا ئێستا جوتیاران ئەو بەرهەمانە چین کە ئەمساڵ شاندویانەوە بەراورد بە ساڵانی ڕابردوو چۆن بووە ئایا ساخنەوەی بەرهەمەکانیان لە بازاردا تا چەند کاریگەری لەسەر ژیان و گوزارانی ئەوان بووە ئایا هەرزان فرۆش بووە یاخود داهاتێکی باشیان لێ دەستکەوتووە جا بۆ زانیاری زیاتر لەسەر ئەم بابەتە دەچینە لای جوتیارێکە لە هەڵەبجەوە لەگەڵ ئێمە میوان دەبێت لە تەوەریەم ڕووی باین باش کوردستان ئەویش حامید ئیسماعیلە کاک حامید سڵاوت لێ بێ و بەیانیت باش ئەگەر پێمان بڵێ بەرهەمەکان بەراورد بە ساڵی ڕابردوو چۆن بووە بەیانی بەڕێزتان و سەرجەم بینەران و بیسەرانی ئێنئاڕتی باش ئەتوانم بڵێم وەکو جوتیاران وەکو جوتیارانی دەشتی شارە زوور لە ڕاستیدا هەموو ساڵێک لە ئاستەنگێکی زۆر زۆر ناڕەحەت و دژواران لەبەر ئەوەی ڕۆژنامەی کشتوکاڵی تا ئێستا نەگەشتۆتە و ئاستەی کە ڕۆژنامەی کشتوکاڵی دام مەزرێت و بە شێوازێکی وا کە جوتیاران سوودمەند بن لێی وە ساڵانە ئەو بەرهەمانەی کە جوتیاران بەرهەمی دێنن بەهۆی ئەوەی کە تەنسیقێک نییە لە بینی وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو و جوتیاران بەعام ئەتوانم بڵێم تا ئاستێکی زۆر ساڵێک بەرهەمی پارە ئەکا ساڵی کە بەرهەمەکەی کە پارەیەکی کە ناکا ئەمە بۆتە ئاستی ئەوەی کە جوتیاران لە ئاستی ئەوە بن ساڵانە زەرەرێکی زۆر بکەن بەڵێ کاک حامید ئەگەر پێمان بڵێ لە ئێستایە دۆخی جوتیاران چۆنە ئایا تا چەند گلەییان هەیە لەوەی کە بەرهەمەکانیان ساغ نابێتەوە ئایا حکوومەت تا چەند هاوکاری ئەم جوتیارانەی کردووە ڕاستیدا ئەمە دوو جانبی هەیە جانبی سەرەکی ئەوەیە پەیوەستە بە مەمەرزەکانەوە مەرزەکان هەر کاتێک کە مەرزەکان ئەکرێتەوە لە ڕاستیدا جوتیار ئەو بەرهەمەی کە هەیەتی ئەکەوێتە ژێر ئاستەنگێکی زۆر ناڕەحەت و ساڵانە ئەو بەرهەمانەی کە هەیەتی بە پێی پێویست بە حکمی ئەوەی کە جوتیاران بەرهەمەکانیان بە تێچوویەکی زۆر زۆری ئەبێت و هەلی کار ئێستا لە کوردستاندا بەهۆی ئەوەی ئەو خانەوادە عەرەبانەی کە لە کوردستاندا بوونیان هەبوو زۆربەی زۆریان گەڕاونەتەوە توێچووی کشتوکاڵی زۆر زۆری تێچێ لەگەڵ ئەوەشدا جوتیاران لە ئاستەنگێکی زۆر ناڕەحەتدان و تا ئێستا تەنسیقێکی زۆر زۆر کامل نییە لە بینی جوتیاران و ئەو لایەنانەی کە ئەو کارانە دەکەن بەڵێ کاک حامید بەس لەوەکە کە ساغبوونەوەی بەرهەمەکان باش نییە ئەوەنەی کە من تێگەشتە بم ئەمە وا ناکات لە جوتیاران کە تێچوویەکی زۆر لە کشتوکاڵەکەیاندا هەیە لە بەرهەمەکانیان هەیە و دوایی ئەو داهاتەیان دەست ناکەوێتەوە وا لە جوتیاران ناکات سار ببنەوە لە بەرهەمهێنانی بەرهەمە خۆماڵیەکە بەدڵنیاییەوە تەسیرێکی زۆر زۆری لەسەر جوتیارەیە بەڵام ئەمە خۆشبەختانە زیاتر لە چوار ساڵە لە کێڵگەی کوردستان ئەم کێڵگەی کە بەڕێستان ئەیبینن چوار ساڵە توانم بڵێم لە سەدا حەفتای بەرهەمەکانمان لە کێڵگەکە هاوڵاتیانە ناو کێڵگەی کوردستان و بەدەستی خۆیان بەرهەمەکان لێ کەنەوە ئەیبن لەگەڵ خۆیان بەرهەمی ئێمە فەرقی هەیە لەگەڵ کۆمەڵێک جوتیاریکە لەبەر ئەوەی بەرهەمەکانی ئەمە زۆربەی بەرەو ئۆرگانی کە ڕوا وە زیاتر لە 120 بەرهەمی خۆمان لە کێڵگەی کوردستان بوونی هەیە و ئەو گەشتیارانەی کە سەردانی کێڵگەکە ئەکەن وەکو یەکەمین حەفتە بازاری کشتوکاڵی لەسەر ئاستی عێراق و وەکو یەکەمین پرۆژەی گەشتوکاڵ کە هەر سێ سێکتەری کشتوکاڵ و گەشتیاری و ڕۆشنبیری پێکەوە گرێداوە سوپاس بۆ خوا ئەمە لە هەفتەیەکدا زیاتر لە 1500 کەس سەردانکەرمان هەیە بۆ کێڵگەکەمان بەڵێ کاک حامید وەکو باست کرد ئەو بازاڕیکردنا تا چەند کاریگەری لەسەر ساغبوونەوەی بەرهەمەکانتان هەیە ئایا وای کردووە کە بەرهەمەکانی ئەوە بە شێوەیەکی باش ساغ ببێتەوە بەدڵنیاییەوە و ئێمە چەندین جار داوامان کردووە ئەم جۆرە هەفتە بازارانە لەسەر سەرجەم شارەکانی هەرێمی کوردستان دروست بکرێت و هاوکاری لەلایەن وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو هاوکاری ئەم جۆرە هەفتە بازارانە بکرێت بۆ ئەوەی کە بەرهەمی جوتیاران ڕاستەوخۆ بگاتە دەستی هاوڵاتی و بەرنگاری ئەو بەرهەمە دەرەکیانە بین بەڕاستی کە ئەوەی کە بووە بەهۆی زیاترین نەخۆشی کە ئێستا لە بازارەکانی هەرێمی کوردستانە هەیە و لە قسەخانەکانی هەرێمی کوردستانە هەیە بەهۆی ئەو بەرهەمە دەرەکیانەوەیە ئەگەر هاوڵاتی کورد بگەڕێتەوە بۆ بەرهەمی ناوخۆ لە ڕاستیدا من دڵنیام ئەم بانگەشەی کە ئێستا هەیە ئەم ناڕەحەتی کە ئێستا هاوڵاتیان پێدا تێپەڕ ئەبن بە بەرهەمی ناوخۆ زۆربەی زۆری ئەو کێشانە چارەسەر دەکرێت زۆر باشەکاک حامید ئەمەژت بەوەیە کە زیاتر لە 120 جۆر بەرهەمی کشتوکاڵی هەیە کە لە دەشتی شارە زوور ئەچێنرێت
پیام خوش پیام بلای زیاتر او برهمانه چی بون که امسال چند جا بونو خرابونه بازار اما وکو خومن وکو چلگی کردستان زیاتر ل 48 جور کولکه مان هه زیاتر ل 12 جور با اینجان مان هه زیاتر ل 18 جور بیبر مان هه چند جور یک شوتی و چایی و شلیک و همو برهمکانی که تماته زیاتر ده 20 جور تماته مان هبو بو او سردان کرا خوشویسانی که سردانی کلگی کردستانی هن کردوا لراسی ده کلگکی ایما پیوست بو بنتوانه جیانیانی که همو جیان ده های هر بنتویک که دگمن به ایین نو کلگه بو اوی گشتیاری که زور سردانی کلگکه بکاو و سودمن بن لو بنتوانی که هیا بلام جوتیاری شهر زور پیوست با تنها برهمیک و براسی من لیرو الیمپیان اگر بکرید زیاترین برهم بچینن لبروی اگر برهمی کان ضرری کرد برهمکی کان قربوی او ضرری بو بکات و بتوان زیاترین برهم بچینن بله که حمید یاسای که یا که یاسای جماره چواری سال 2008 که تایبت کرا و بپرستنی برهمی خومالی آیا ام یاسای لیستای کاری پیکره؟ والله اگر کاری پی بکره ام بازار وضع وانه ابو یعنی مثلا بونمونا است جوتیارانی دشتی پینجون که برهم که ام پی اگات راست و خو برهم ل باشوری عراق و داخلی کردستان ابی ل مرزکان و داخل ابی براسی اما بپیویس کاری جدیتری ل سر بکریت و سالانه ام گفتگوی سالانه دوباره ابی تو پیویز نکه یعنی اما قانونی که پیویس ایشی ل سر بکریت پیویز نکه همون سال لکاتی برهمی جوتیاران دا ام باسو خواسته دروز ببید اگر او یاسای کاری پیب کرایه ساله های ساله جوتیار ضرری نیا کر که حمید است من کمالک میوه لبردمی توی بینمو جوری جوازی کالکی تیا که منو که خوام تنها یک دو جور لو کالکانم بینیو لبازار دا اگر تو باسی جوازی کالکانم هم بکی چیه و چون برهمیه هنن عفو اما زور بی زوری جوری کولکیه ام جور کولکانه اصلا لکلگی کلوسان بونی هست و به های خوراکی هم زوره و آن با اینجان بیبره یعنی چند ها جوری که اصلا زور بی دیره حاضر نیه بلام برهمی که زوری ولی اگر حمید بر وقت بکالک تیه گشتم اگر با من بس که امینه کم جار من جوره و جوازانه ای کولکه ها بینو براست بله ام جور کولکه اما کولکه اسکالو با کولکی اسکالو جوری که کولکی زور نایاب و زور تایبتا چهار سال ایم ال کلگی کردستان ایشینین و او گشتیارانی که سدانی کلگی کردستان اکن لسالانی یکم در راسی دا هیچیان نیان زانی بها خوراکی یان بها خوراکی که یان تامول زدکی چیه ولی هم استا که گشتیارانی که سالانه سدانی ایم اکن به تایبت اگر اینو با او برهمانی که نبو لکردستان دا و تامزروینی او جور کولکی که آن او جور کولکی که بو مندالی یک سال و دو سال خلقی که زور دوای اکا چند جور کولکه من هی اوانه بو نخوشی شکره چند ها جوری که من هی براسی جورکان استاد شتیکی کمی دیره بلام برهمی زور من هی فواتا و نبوردی کار لسر و جورانه کراوکا و تد بو نخوشی شکره بکاره هنریت یا خود جوری که جوازی تیه که بو مندالا اما تا چن خواستی هاولاتیانی لسره یا خود تا چن هاول دراو اما نبخره تا بازار رو بو اوی هاولاتیان سودی لی ببینن بدلنیایی و بدلنیایی و خلقی که زور گشتیاری که زور سودمند بوا ایستا اما گشتیاری ایما لسر تاسری عراق سردانی ام کلگه دکن لزاخو تافاو باور که اما خلکان یک بوله بصره و بتایبت هاتونه تا کلگی کردستان بو اوی ام برهمانه ببینن سپاس بو خواه استا کلگی کردستان اوکو یکمین هفته بازاری کشتوکالی لسر تاسری عراق و سردانی دکن و او برهمانه که همانه به هوی اوی لبازارکان نیه یان دگمنه یان اگر ایم زیاد بیل خومان اینیرین بازارکان خلکانی که زور به تامزرو و سردانی کلگه کدکن زور باشا که حمیتو که خود که جوتیاری پید باشا و چاره سر چیه بو اوی برهمی جوتیاران سالانه هر زن فروش نکرد و بردوام بخریت بازار رو بوی جوتیاران بتوان انزهاتی خوان دست بکرد جوتیار دبی به ورتر ایج لسر برهمکانی بکا و زیاترین برهم بچیند ولی نوعیتی زیاتر بچیند اگر برهمی که پاره نکرد لبازار کان دا بتوانه برهمکانی که تعویزی او برهمانه باد و کل بدايه ام قسم کرد
پیویسه لسر تاسری هرمی کردستان دا امجور حفته بازارانه بونی هبید بو اوی که اگر حفته بازارکان بونیان هبید هاولاتی بدستی خوی دروات ناو کلگکان و بدستی خویان هانا ابن بو برهمی ناو خوی نک برهمی درکی در آسی دا استا برهمی درکی بو بزهریک بو ام کوملگایه که همو من لی بدرنین و خوشویستان من روژانه مبتلان بدستی برهمی درکی و ایم به همو منو ابید چهار سر بو ام برهمانه بکین بله که حمید وک و بیستین زور جار لحولاتیان و که برهمه که کرن الانم برهمه ماده کیمیایی زوری هی یا خود که تی کسی و که کرن یا خود هر میوه یکی تر تو جاله که سپی پیویا اما چیه و چونه؟ نراسی دا ایما استا پیش برنامه که باس مان کر با او برادرانه کلیره بون ایما چند حوزه کیماسی من هی او حوزه ماسیانه من تنها بو اویا که اما کیمیایی نیست با زراعت کمان و بر همه کان من بر ارگانیک بر روا روزانه استیلای که چیزوری جاییان هی او ماسیانه و پاش روی ماسی کان بکار اینو وکو کیمیایی بو با مقابلی کیمیایی که بو بر همه کان من در راستی ده هر کسی بر همی کلگی کردستانی برد بیاد وکو تام و وکو نوعیت بله لامای جاری و هیل نوعیت وکو شکل حجمی زور گورنه بیا بلام وکو تام و لذت در عصی در تامی تامکی زور تایب تا ایش به هوی اوی که اما به هیچ جوره کیمیایی ندهیم با کلگ کمان. کاک حمید زور ل جوتیاران بیستو ما یا خود که دعو کاری اون هم وقت سرت کروی جوره بکار بهینن بو اوی که بر هم کانی جوتیاران نفوتیت. آیا امت جه بجک روا هیچ پروژه کی و خراو تر رو جوتیاران؟ بله لسلمانی کاری لسر کرده و کاری جدید لسر کرده و دل نیام اگر با سالانی دهات و اگر ایش لسر او سرد کرده و آنها بدرید ایشی باش اکرد بلام ابد باشه وازی کیوا بیاد جوتیار استقلال نکرده و جوتیار بتوان ره بنرخی کی زور هرزان او سرد کرده و آن بدرید تیل بر اوی جوتیاران سالانه ضریبی او زر روزیانه نه اینکه سالانه زر دکن واتا چون استقلال اکرین بچه شوازی استقلال کراون کار حامد که آماجد باوی لراسیدا اما قصه همو جوتیارانا جوتیار بر همکانی که ابات علوا لعلوا با پی خوش خواستی جوتیارا که او بر همه نافروشید و همیشه بچند دست یک اگه جوتیار دائم زر رومانه لو بر همانه و لعلوا کان او بر همانه که لجوتیاران ور ایجیرید بچند دست یک که انرید بو باشوری عراقیان امانه بچند دست یک اکریتو لجوتیارا که و براسی اوش ابیت هوی زرری که زور بو جوتیار و سالانه ام زرانه و اکا لجوتیار پاشکشی که زور لکلگو مزرکان دا بکرید ایما چوار ساله مو پیش باسی او من کرد که کلگکانی کردستان ورده ورده خاصتا بیت پلاسیکی کن بو دوا و ارون لراسی دا او خری که ورده ورده او شوازی او بودوا و چونه بیت پلاسیکی کن بودوا و بدی اکریت لعن جوتیارانه ولی بر اوی تو سالانه اگر هر زرر کی براسی نتوانی مقاومه بکی لگل او وضعه که همی زور جاری بیستین الان دابزینی نرخی برهمکان و کارکی اویا که جوتیاران همون یعنی یک جور لبرهم اهینن سالانه بون منام سال خیار نرخی زور دابزی بو سرنجی تو لسرم بابتی چیه؟ بله وقت لبیدایت من آماجم پیکرد جوتیار اتوانید زیادترین برهم بیند بو اوی اگر برهمی چی پاری نکرد برهمکانی که بتوانه ایشی لسر بکرید و کاری لسر بکرید لراسی دا اگر برهمی کن پاری نکرد برهمکانی که پارب که و بتوان رد او زر روزیانی لبرهمکی که دستی اکیولوانی که تعویزی بو بدرید و بله زیادترین برهم جوتیار والی دکا که لو آستنگا ناراحتیا و او زر زوره که سالانه روبروی ابیتوا تا آستی که زور باش سرکوتو بیل کارکانی دا بله که حامد باشا با امسال برهمی تماتی دشتی شار زور و چون بو و بچه شوازیک بو لراسی دا برهمی دشتی شهر زور امسال زور برهمی که زور نبو لطماته دا هرچند ایما به هوی اوی که زیادترین جوری طماته من هبو زیادتر لبیز جور طماته من هبو او جور طماتانه که خلق خواستی لسر هبو بس ایما باسی خو مانه کم باسی کلگی خو مان برهمی ایما باش بو به هوی اوی که بیز جور طماته من ناشته بو
بلام هاوريانم لجوتياران اواني كلا دشتي شارزوران براسي امسال غليو غازندي بهوي غورانكاري جو اوانا غليو غازندي زوريانا بول اسر برهمي تماتكانيان غليو غازندكانيان لسر تشتك بو ياخد توبا سلوات كركا بيز جور لتماتتان هيا ايا خواستي جاواز لسر جوري تماتكان هيا بله بدل نیایی و ایما اصلا لکلگی کردستان زیادتر لپین جور تماتی زرد مانه دو جور تماتی رش مانه تماتی سپی مانه تماتی سور مانه با جورکانی تماتی مور مانه ام جور تماتانه هر یکی خاصی تو بهای خوی هیا و چند جور تماتی مانه که علمیان دان را و کبو نخوشی شیرپنجه باشه لراسی ده او خواسته که لسر کلگه که ایمه هایه و علین جوتیاران اتوانن ام جوره برهمانه برهم بینن که هر تنها تماته کردیه که خومان برهم نینن اتوانن به هوی اوی که زیادرین برهم بینن اتوانن او زر روزیانه ان بو پر بیته و زور باشه که حمیتو که خود پید باشه چه جوره پروژه لدشتی شار زور یا خود لحلاب جا بکریته و بو اوی برهمی جوتیاران سالانا بروات یا خود بفروشت برای تو چه جور پروژه یک باشه لیسته؟ یا خود چه جور کارگه یک؟ والله سرد کروه زور ضروره با دشتی شهر زور که بتوان ری جوتیار بتوانه راسته و خوب او سرد کروانه استفاده لیب که و اگر بکرید استا خوشبختانه کمپانی هلابجا کمپانی راسان استا دستیان کردو بو شوازی تعلیب کردنو آنه که لبیدایتی ایشه کهانتی اگر لحالتی که وکو کمپود وکو دوشاوی تمات وکو امانه ایشی لسر کرد و دلنیایی و سالانی دهاتو ورده ورده ام برهمانه وایلیه دگات آستی که ایشی جدی لسر بکری و برهمانه و خویکان زرر نکن بله که حامل بس یاد کرد که جوتیاران و باشتره که یک جور برهم نچنین تو پید باشه لیسته ها چه جور برهم یک زیاد کرید بنا و برهم خوماله کن چه جور برهم یک بچنین رید جاواز لخیار و لطماته و لبامه که زوری بینید بله ایسا اما وکو عرضم کردی اما سو بیز برهمی خومان مان هیا بز لبامه اما چوار جور بامه مان هیا بامه سور مان هیا که خلق بدانوس قوید با سیری بامه و ایبال لگل خوی تامول ازتی که خوی هیا یعنی که الان همانه نگ بو اوی که پشانی بین وکو عرض بلین اما ام کیلو بامه یعنی یک یک بیت اگر داوای 20 کیلو بامه بکا داوای 50 کیلو بامه بکا اتوانه بی باتا لگل دستی خوی دا و تماتکانی روکو آماجم پی کرد تماتکانی هر همان شوا بیبری سپی مانه بیبری رش مانه اما انا و اکات کتوب ام برهمه جو زیاترین جوری برهمه هبو واد لیه که لراسی دا لکوتایی دا برهمه که زیاتر بفروشی و برهمه کت قطیز نمیانه لکیلگه کت دا بله که حمید پیم خوشه تو او تی توب زانی نسرم بابتا و رینمایی تو با جوتیاران چیا و چی من پیلی لیرو لراسی دا من اگر بکری دو پیامم هیا پیام یک با وزارتی کشتوکال و سرچاوکانی او و لعنی بپرس با عام لراسی دا همو ملتیک همو ملتیک همو قومیک پیوسته با برهمی ناو خوی او ملتا یعن او شوینه یا او ولاتی کتیایتی لراسی دا اگر حکومتی هرم نگریتو با برهمی ناو خو و نیکا با پردی که اساسی با سرجم خانوادەکانی کوردستان ئەم حکومەتە و ئەم شوێنە بەڕاستی قەت ناگاتە ئەو هەدەفەی کە ئەیەوێت و پەیامی دووەمم بۆ جوتیارانی خۆشەویست بتوان ڕێ زیاترین بەرهەم لە بەرهەمەکان بەرهەمی لە زیاترین جۆر لە بەرهەمەکان بچێنن و سارد نەبنەوە لە کارەکانیان و بتوانن بە بازارکردن بۆ بەرهەمەکانیان بکەن جوتیارێک کە توانیوێتی ساڵەهای ساڵە لە باوباپیری و کێڵگەیەکی بۆ ماوەتەوە تا ئێستا که ام کلگی بو ماو تو بتوان رید گورانکاری لی ایشکانی اب کاو بو لگل بابشتر بیک کلگی کی داقا بدا خو کلگی کی زور زور داخرا و بلام اگر بکریت جوتیاران بخویان ابرونه و بتوانن زیاترین خاک و آوی خویان یان خوش بیو و بگرنه و بو برهمین او خو و بازارکان بدر لوی کلا برهمی درکیت امولاتا خویان به بازار کردن بو برهمکان یان کن و زیاترین برهم خنه بازارکانی هریمی کروسان بله زور زور سپاس که همی سپاس با تو کم بیانیه لگل ایمه بی سپاس با تایی زنیه رکن سپاس با پرستم بله سپاس با حامد اسماعیل که برای زیان جوتیار نو ام بیانیه لحلب جای لگل ایمه بون سپاس با تایی زنیه رکنت لگل تان بردام دبین لیسته دوچانی که کرتو اگر این اولاد